هەناسەکانی دڵ لە نووسینی محەممەد فەتحوڵڵا گولەن. خۆشەویستی. خۆشەویستی ڕەگداکوتاوترین ماکە لە هەموو بەدیهاتوویەکدا کاتێک دێتە دونیا و ڕووناکترین نوور و گەورەترین هێزە. هیچ دوژمنێکیش نییە لەسەر زەویدا ئەم هێزە نەتوانێت بیبەزێنێت. ئەگەر سەرەتا خۆشەویستی تێکەڵاوی هەر دڵێک ببێت بەرزی دەکاتەوە و ئامادەی دەکا بۆ جیهانە نەبینراوەکان. پاشان ئەم دڵانە دەکەونە خەمی ئەوەی هەرچیەکیان لە ئەبەدیەت بیستووە و وەرگرتووە بگەیەنن بە هەموو سنگەکان. ئیتر لەم ڕێیەدا دەمرن و دەژیەنەوە، کە دەمرن ناوی خۆشەویستی لەسەر زمانیانە و کاتێکیش زیندوو دەبنەوە بە هەناسەکانی ئەو دەبوژێنەوە. سەبارەت بەو دڵانەی کە خۆشەویستیان نییە، کامڵبوون و بەرزبوونەوە بەرەو ئاسمانەکانی مرۆڤایەتی کارێکی ئەستەمە. بەڵێ، ئەگەر ئەوان سەدان ساڵیش بژین، هێشتا بەقەدەر دەنکە گەنمێک ڕێگای کامڵی نابڕن. ئەو سینانەی کە بێبەشن لە خۆشەویستی، چونکە لە کۆڵانە تاریکەکانی خود ڕزگاریان نەبووە، ناتوانن کەسیان خۆش بوێت و هەست بە خۆشەویستی ناکەن و بێ ئاگا لەو خۆشەویستیەی کە لە سینەی گەردووندا لێدەدات، دەمرن و لەناو دەچن. کاتێک منداڵ بۆ یەکەم جار چاوی دەکاتەوە ڕووبەڕووی خۆشەویستی دەبێتەوە و ڕۆحە میهرەبانەکان دەبینێت و پاڵ دەدات بەو دڵانەوە کە بە خۆشەویستی لێدەدەن و بەم شێوەیە گەورە دەبێت. دواتر جاری وا هەیە ئەم خۆشەویستیە دەدۆزێتەوە یاخود دەستی ناکەوێت، بەڵام بە درێژایی تەمەنێک هەر بەدوای ئەو خۆشەویستیەدا دەگەڕێت و بە شوێنیدا ڕادەکات. لە ڕوخساری خۆردا شوێنەواری خۆشەویستی هەیە. ئاوەکان دەبن بە هەڵم و بەرەو ئەو خۆشەویستیە بەرز دەبنەوە. نمە ئاوەکان لە سەرەوە یەک دەگرن و دەبن بە دڵۆپ، باڵ دەگرن بەو خۆشەویستیە و بە دەم هاوارکردنەوە دادەبارن بەسەر سینگی خاکدا. گوڵ و گیا بە خۆشەویستی شکۆفە دەکەن و بە دەم ڕێبوارانەوە پێدەکەنن. ژاڵەکان لە سەر تەختی گەڵاکان خیوەت هەڵدەدەن. هەمیشە نیگای پڕ لە خۆشەویستی دەگرنە چواردەوریان و سەما دەکەن. کار و بەرخ بە خۆشەویستی دەباعێنن و باڵندە و بێچوەکان بە خۆشەویستی دەجریوێنن و کۆرسی خۆشەویستی پێک دەهێنن. هەموو بەدیهاتوویەک بە گوێرەی پێگەکەی، بە ویستی خۆی یان بێ ویستی خۆی، بەشداری دەکات لەم سەمفۆنیایەدا و تێدەکۆشێت ئەو عەشق و خۆشەویستیە قووڵە دەربخا کە لە سنگی بووندایە. خۆشەویستی لە ڕۆحی مرۆڤدا شوێنەواری هێندە قووڵ دروست دەکا کە لە پێناویدا خانە و نیشتیمان بەجێ دەهێڵدرێت. ئەگەر پێویست بکا ماڵەکان چۆڵ دەکرێن و لە گشت دۆڵێکدا مەجنوونێک دەناڵێنێت و هاواری لەیلایەک دەکات. ئەو دڵە کرچ و کاڵانەش کە لە خۆشەویستی ناخیان نەگەیشتوون، ئەم کارە ناو دەنێن شێتی. خەمخۆری و ژیان لە پێناو کەسانی تردا خاسێتێکی مرۆییە و سەرچاوەکەیشی خۆشەویستییە. ئەوانەی کە لە ناو مرۆڤەکاندا زۆرترین بەشیان لەم خۆشەویستیە بەردەکەوێ، مەزنترین پاڵەوانەکانن. ئەو پاڵەوانە مەزنانەی کە سەرکەوتوو بوون لە هەڵکەندن و فڕێدانی ڕق و نەفرەتی ناخیان، مەرگ ناتوانێ هەناسەی ئەم پاڵەوانانە کۆتایی پێ بهێنێ. خەزانیش ناتوانێ گوڵی ئەوان سیس بکات. لە ڕاستیدا ئەم ڕۆحە سەرنجڕاکێشانەی کە هەموو ڕۆژێک لە دنیای ناوەوەیاندا مەشخەڵێکی نوێی خۆشەویستی گڕ دەدەن و دڵیان دەکەن بە پێخەفی عەشق و سەودا و لە جیهانی هەستەکانیاندا چەندین تونێل و گوزەر لێ دەدەن بۆ دڵی کەسانی تر و دەزانن چۆن پێیان بگەن. ئەمانە لە دیوانێکی هێندە مەزن مافی ژیانی هەتاهەتاییان بەدەست هێناوە کە نەک هەر مەرگ و فەنا، بەڵکو تەنانەت قیامەتەکانیش ناتوانن گوڵی ئەوان بژاکێنن و پێکی ئەوان بشکێنن. ئەو دایکەی کە قارەمانی شەفەقەتە و ئامادەیە لە پێناوی جگەرگۆشەکەیدا ژیانی خۆی بەخت بکات، ئەو فیداکارەی کە لەبەر خاتری وڵات و کۆمەڵگەکەی ژیانی خۆی بە سووک سەیر دەکات، ئەو قارەمانەش لە پێناوی مرۆڤایەتیدا دەژی و دەمرێ، نموونەیەکی باڵای نەمرییە کە لەسەر تەختی دڵان دادەنیشێت. لە دەستی کەسانی لەم جۆرەدا، خۆشەویستی چەکێکە هەموو دوژمنێک دەبەزێنێت و کلیلێکی ئەفسوناوییە دەتوانێت هەموو دەرگایەک بکاتەوە. ئەوانەی کە خاوەنی ئەم چەک و کلیلەن، ئەمڕۆش نەبێ بێ گومان سبەینێ هەموو دەرگاکانی جیهان دەکەنەوە و بە خۆیان و بۆ غردانی خۆشەویستی دەستیانەوە بۆنی ئاسوودەیی بە هەموو لایەکدا بڵاو دەکەنەوە. ڕێگای خۆشەویستی کورتترین ڕێیە بۆ کردنەوەی دڵەکان، وەک ڕێگای خۆشەویستی ڕێی پێغەمبەرانە. ئەوانەی کە لەسەر ئەم ڕێگەیەن هەرگیز دەرگاکان بەڕوویاندا داناخرێت. ئەگەر دانەیەکیش دابخرێت لە بری ئەو، سەدان و هەزارانیان بۆ دەکرێتەوە. ئەگەر یەک جار لە ڕێگەی خۆشەویستیەوە دڵێک بکرێتەوە، ئیدی هیچ کێشەیەکی تر لە ئارادا نامێنێت. خۆشحاڵی بۆ ئەوانەی کە خۆشەویستیان کردووە بە ڕابەر، بەدبەختی بۆ ئەو چارە ڕەشەی کە تامی خۆشەویستی ناخی ناکات و تەمەنێک بە کوێری و کەڕی دەژی. ئەی خوای گەورە لەم ڕۆژگارەدا کە ڕق و قین وەک تاریکەشەو هەموو لایەکیان داگیر کردووە. پەنا بە خۆشەویستی تۆ دەگرین. بۆ دوایین جار لە دەرگانەتدا دەکڕوزێینەوە و داوات لێ دەکەین دڵی ئەم بەندە هەڵەشە و لە سنوور دەرچووانەت پڕ بکەیت لە هەستی مرۆڤانە و خۆشەویستی.